دامەزراوەی کەریمی عەلەکە بۆ ساڵانێکی کەمە دامەزراوە بەڵام کار و چالاکی و پڕۆژەکانی بەرهەمدار بوون و چەندین پڕۆژەی کلتوری و پەروەردەیی و ڕۆشنبیری و خێرخوازیان ئەنجامداوە. سەبارەت بە دامەزراوەی کەریمی عەلەکە میوانداری مامۆستا هاوناز ڕەزا ئەندامی دامەزرێنەری کەریمی عەلەکەمان کردووە. مامۆستا هاوناز سڵاوت لێبێ. سڵاوتان لێبێت و سڵاو لە بینەرانی کەناڵی کوردسات. سپاس کە ئامادە بووی زۆر لەگەڵمانە. سپاس، سپاس بۆ سەرەتا ئەمەوێ سەرنج بخەمە سەر ناوی ئەم ڕێکخراوەیە، ئەم دامەزراوەیە. بۆ ئەو ناوەتان لێنا و کێ دامەزرێنەریتی؟ زۆر باشە سپاس بۆ پرسیارەکەت. دەتوانین بڵێین دامەزراوەی کەریمی عەلەکە پێکهاتەیەکی تەواوی ناخی کۆمەڵگەی کوردەوارییە و لە کاتی خۆیدا کەسایەتی دیاری کورد کە کەریمی عەلەکەیە کە ناوی تەواوی عەبدولکەریم کوڕی ئەلیاسە لەبەر خۆشەویستی باوکی ناونراوە کەریمی عەلەکە و لە کاتی خۆیدا و لە سەردەمی خۆیدا ئەم کەسایەتییە پشتیوانانی پشتیوانی هەژاران بووە و پیاوێکی چاکەکار و هەروەها نیشتیمانپەروەر و هەروەها بە هەڵوێست بووە و لە سەردەمی ئێستاشماندا پیاوێکی دیار و کەسایەتیەکی با بڵێین دیاری کوردەواری کە بەڕێز دکتۆر تەها ڕەسوڵە کە بە خۆشەویست و مرۆڤدۆستی کۆمەڵگەی کوردەواری ناوەزەند کراوە و ئەم دامەزراوەی دامەزراندووە کە مێژوەکەشی کەمە وەکو خۆشان ئاماژەتان پێدا کە لە ساڵی 2010 دامەزراوەکەمان دامەزراوە بەڵام لە مانگی چواری ساڵی 2019 دەستی کرۆ بە کار و چالاکیەکانی بەڵام لە پاڵ ئەو کار و چالاکیە خێرخوازیانەی کە ئەنجاممان گەیاندووە بە ئەنجاممان گەیاندووە چەندین کار و چالاکی کولتووری، پەروەردەیی، تەندروستی، هەروەها ڕۆشنبیریشمان بە ئەنجام گەیاندووە. بەڵێ. زیاتر تیشک ئەخەنە سەر چ ناوەڕۆکێک؟ زیاتر ئێمە دروشمەکەمان خۆی دەڵێین دەستێکی بەخشندەیە بۆ باشترکردنی ژیان، بۆیە دەتوانین بڵێین پرشکی هاوکاری و هەروەها زیاتر پریشکی هاوکاریمان لە هەموو هەر ناوچەیەکی کوردستانی خۆشەویستە کە پێویستیان بە هاوکاری بێت ئایا لە ڕووی پەروەردەییەوە بێت لە ڕووی کولتوری بێت لە ڕووی تەندروستیەوە بێت ئێمە ئەم ئەو کارە کولتوریانەی کە ئەنجامتان داوە کامانە بوون؟ زیاتر ئێمە دیداری کولتوریمان ئەنجام داوە بۆ نمونە لە ناوچەی خۆشەویستی هەڵەبجە و چەندین کار و پرۆژەی تر کە دەتوانین ئێستا ئاماژەی پێ بین یەکێک لەو کارانەی کە بە ئەنجاممان گەیاندووە لە کاتی سەرهەڵدانی پەتای کۆرۆنادا توانیومانە بە چەندین ماسک و دەمامک و هەروەها تەعقیم بەسەر خوێندنگاکاندا دابەش بکەین کە بە سەدان بە سەدان هەزارەهان با بڵین ئەم پرۆژەیەمان جێبەجێ کرد و بنکەی تەندروستیمان داناوە و دوابەدوای ئەمە توانیومانە خوێندنگەکانیش تەعقیم بکەین و. لە بواری ئەدەب و ڕۆشنبیری و کولتوورا ئەمەوێت زیاتر تیشک بخەینە سەر ئەو بابەتانە ئەگەر بکرێت. زۆر باشە ئێمە بە هەماهەنگی لەگەڵ کۆمەڵگەی پەروەردەی مارگرێت و هاوکات دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان توانیومانە چەندین کتێب و پڕۆژەی وەرگێڕان بە ئەنجام بگەیەنین و لە ئێستاشدا ئەو پڕۆژە گەورەی کە لە ساڵی 2019 وە بەردەوامیان پێداوە، دابەشکردنی 100,000 کتێبە بە ناوەندەکانی خوێندن کە هەر خوێندنگەیەک هەر خوێندنگەیەک بڕی 100 کتێب و هەروەها کتێبخانەیەکمان پێشکەش کردووە. ئەگەر ئامارێکت پێ بڵێم ئێمە لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی توانیومانە 74 خوێندنگە و هەروەها قوتابخانە بەسەر بکەینەوە و لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی چەمچەماڵ 15 ئامادەیی بەسەر بکەینەوە و هەروەها لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا و هەروەها پەروەردەی ڕۆژئاوای شارباژێڕ و شارەزوور بتوانین توانیومانە کە کتێب دابەشکەین بەسەر ناوەندەکانی خوێندندا و هەر لە ئێرەشدا عەفوە لە سنووری ناوچەی سلێمانیشدا توانیومانە زانکۆی سلێمانی بەسەرکەینەوە کە چەندین بەشی بەسەر کرۆتەوە و توانیمانە کتێبیان بۆ دابین بکەین کە زۆربەی کتێبخانەکان بەڕاستی پەراوێز خراوە لە هەر خوێندنگەیەک لە هەر بەشێکی جامیعە کە دەتوانن خوێندکارانی نێو زانکۆ، خوێندکارانی نێو ئامادەیی، خوێندکاری قوتابخانە بتوانن وەکو سەرچاوەیەکی باش سوودی لێ ببینن. پڕۆژەی تازەتان بۆ کتێبی کلتووری و فەرهەنگی و ڕۆمان چییە بێت؟ هەر کەسێک بێتە لای بەڕێز دکتۆر تەها ڕەسوڵ ئێمە لیژنەمان هەیە دوای ئەوی بەدواداچوون بۆ ئەو کارانە دەکەین دواتر بەڕێز دکتۆر تەها ڕەسوڵ بەو گیانە لێبوردەیی بۆ گیانە بەخشینەی با بڵێین ئێمە کە دەڵێین دەستێکی بەخشندە کە ئەو توانوێتی ئەم دەستە کە پریشکەکەی بۆ هەر کەسێک بێ کە توانای نووسینی هەبێ و بۆ تاکی خوێنەر توانیوێتی کە هاوکاریەکی باشی کەسی خوێنەر و کەسی نووسەر بکات. هاوناز ڕەزا سوپاس کە ئامادە بووی لەگەڵمانا. سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ هیوای ئەم دەرفەتە. سەرکەوتنتان بۆ خوازم. سوپاست دەکەین. زۆر سوپاستان دەکەم.